جوانە چاوی شانازی، بۆچی پێم نابی ڕازی؟ بابانێ بابت وێران لۆوا بە ئیشوە و نازی. هەر کاتێ دەردوێنم وا ڕووگرژ و ناسازی، هەر کەس لە کوچەیاری بێ ئاسڵ دەبێ مرازی. سندم خواردگە دەینم بە شەرعی مەلا و قازی، لە داوی عشقی ئەو کچەی بەندە نابێ دەربازی. تازە کراسم بۆ کڕیوە لای دوکانی بەزازی، لە دووری ئەو کچەی پیر بووم دەلەرزم وەک هەزازی. بۆ دەڵێی دەنگم نایێ بسری چێنم وەک بازی، هێ من بەر نەشەی لێدا یاڵە بیدەیە گازی. هەرمانی بەعرکێ بڵێم بژی بە سەرفرازی، یادی هاوڕێی براتە نەیبینم بە بێنازی. بۆ محەممەدی هونەری بالێم نەبی ناڕازی، بۆ عەبدوڵڵا کۆستەریش دەیڵێم بە بێجیاوازی. بۆ ئارامی ئاسایش هەرچی دڵت دەخوازی، قوربانت بم ئارام گیان لە نێو ئەو شارێ شازی. هێندەی پەڕی تاوسێ لە جوانە کراس و کەوێ، دەست هەڵناگرم لە باڵات یان نەبرم یان تۆم دەوێ. نەعلەت لە دڵی شێتم بەبێ باڵات ناسرەوێ، هەرچی دەکەم و ناکەم غەمی دڵم ناڕەوێ. بەس لەو کاتێ دڵشادم ئەگەر چاوم پێت کەوێ، خۆشە دەست لە ملی کەم بێتا مێزم شەوێ. قەلبم لە قەرداڵێ لە وعدە شیرن خەوێ، خاچی ئەو لێرەم نەنێ بەبێ باڵات نامەوێ. دەڵێی کۆترە باریکەی نیشتووی ئەلێرە و لەوێ، بۆ کاک هاوڕێی عەقارات بۆی دەنێرم بۆ ئەوێ. بەندەی بەشدار جاچیمە کەسی تخون ناکەوێ، بۆ یارە و بۆ بارانی هەردووکیانم خۆش دەوێ. ڕێداری بەریتانی سڵاوی لێبێ لەوێ، هەرچووکەی کاک سەفەریم لە خۆمم خۆشتر دەوێ. بۆ ئارامی ئاسایش قەزای لەو چاوەم کەوێ. هەزار خۆزگەم بەو خاڵەی وا لە سەری کوڵمەتا، هەمووی لە تاو جوانیتا زەرگ و دڵم لە دلەتا. شێوەک من تۆی خۆش دەوێ دایمەن بۆت بە عەسرەتا، بە قوربانی تۆی دەکەم هەرچی ماڵ و سەروەتا. لە دارەی ئەو دنیای شێوەک و من نگبەتا، من و تۆ لە یەک دوورین بۆ یەک نابین زەحمەتا. نازانم بۆ ئەو خەڵکە بە من و تۆ ناڕاتا، ئەوەی دڵان لێک دەکا هەر قابیلی نەعلەتە. جوانی ئەو هام نەدیتیا لەناو ئەو مەملەکەتە، بۆ کاک بەشدار زانسیە ئەوانگە تایبەتە. پایەدار بێ کاک سەفەر بەندەی وا لە خزمەتە، کاک هەرمانی بەعرکەی ئەو کوڕە بەغیرەتە. ئەو مۆستانگەی لە جوانە چاوم مامە هەڵمەتە، بۆ کاک ئەحمەد مۆستانجی بۆی دەڵێم لەو بابەتە. هونەر کۆلەی دەدوێنم وەک ڕەئیس عاشیرەتە، سوکەی دیار سایلۆیمە بەندەی وا لە خزمەتە. شادی ڕزگار سایلۆیە و بەسام و بەهەیبەتە. ئای لە ماڵێ هاتمە دەرێ ڕدێنم کرد بوو تراش، ڕانک و چۆغەم لەبەر کرد لە پێشمدا بوو کراش. چیژێکی جوانم بینی دڵی کردم ورد و خاش، پەرچەمی جوان لولدا بوو هەر وەک عەریری قوماش. لە دووڕانی گام دەکرد دڵی کردمە هەزار قاش، درۆم لێ هەڵبەتەکان لە بۆم لێ دەدا ڕەماش. بە تووڕەیی هاتە پێش کشامەوە باشە و باش، هێندە هەناسە سوار بوو لێوەی دادا شاش. پێم گۆ زۆرم عەز لێیە هەردووک ببین بە ولداش، هەمووت بە قوربان دەکەم سەروەت و سامانی کاش. گۆتی لەسەر ڕێم ناچۆ پیری دلا شاش و واش، ڕۆژێ دێنە سەر ڕێگام هەزار لایە و قەلاش. من دەست باڵا و دەوڵەمەند ئەتۆ فنگڕ و عەیاش، ڕۆیشت و بەجێهێشتم دڵی شکاندم بەلاش. زەمانەکەی گۆڕاوە خۆ نەماوە کچی باش. باش هانام بۆ تۆ خودایە بەختم ڕەشە وەکوو ماش بۆ بەشدار جا چییە هەڵکەوتووم مردوو باش هێمن بەردەشەی لێ دەبا منیش بڵێم ئاتاش وەک لگززی بەشداری هەڵیستێنم بە تەڕاش هەڵمە جوانم تەسویر کەو بە کامێرە و بە فلاشم. ئای زێڕیش دە عەیاری غەم بووی لە دڵی من باری لە قەندیلی تێکەڵ بوون عێلی سورسی و زوراری ئەو کارت بە دڵی نەبوو لێیان کردیە ئیزباری شەقە دێنم لە کوڵمان بە عەینی زام بێزاری دوێنێ تووشی ئەپسەی و لە نێزیکی بەختیاری لە بەراو بەژنەی دەمرم هەڵچۆ وەک دار چناری لە بەراو کەسگەی دەمرم بە شەوەکی ڕەشماری ئارامی ئاسایش با بچمە سەر و کاری شادی ئەهلی سایلۆیە بۆ دیار و ڕزگاری پایەدار بێ کاکەرمان غیرەتی لێ دەباری هونەر کۆلەی دەدوێنم پێی دەکەم ئیفتیخاری بۆ ئەڵمەد مۆستانجی بە دوور بێ لە چاوزاری بەندەی ئەحمەد مۆستانجیم سوێن بە پەروەردگاری بۆ عەبدوڵا کۆسەری خۆ لێی ناکرێ ئینکاری بۆ محەمەدی هوناری زەفتی کەن لە نەواری ئەو زانسیە لێرەیە بەسڵامەتێ بەشداری قوربانت بم بەشدار جان لە نێو هەولێرێ دیاری دەبارە شایەت بێن زۆتە کۆترم قەرداری. ئای مات و غەمبار و پەستم شەیلای دوو چاوی مەستم قوربانی ناز و نیگات هەرچیەکی دێتە دەستم بەجێ مێڵە هەناسەم بزانم و کەسم هەرچی دەکەم و ناکەم تێناگەی لەم مەبەستم ئەو شەوەم لە یاد ناچێ پەیمانت لەگەڵ بەستم ئەو هێوارەم لێ بڕوا سبەینێ لە خەوێ ئاستم زۆر بزانم دەکوژرێم ڕۆحم لێخمە سەر دەستم شەندێ قاشی دەمانچەی لەبەر نێکم دەبەستم بە خۆم و خزم و کەسم دەچمە داخوازی دۆستم پایەدار بێ کاکەرمان دانیش لای دەستی ڕاستم یادی هاوڕێی براتا من پشت بە تۆ دەبەستم بۆ بەشدار جام چییە هەر ئەوە چاوی ڕاستم چاوەڕێ ئەو کۆترانم کەی نێ دەگاتە دەستم. ئای خۆزگە لە دارەی دنیا ئەو چۆڵە یارم وایە دڵداری دیم نەدەکرد بە ئایەت لە دنیاە ڕێگای مزگەوتێم دەگرت چونکە خانێ خودایە تۆ بێشی بەدڵم دەکرد وەک یوسف و زولەیخایە خاتر زەم دادەنیشتم لە دەرچی خانەقایە شەو نوێژ و تاعەتی زۆر دەست دەکەم بە دوعایە بە یەک بگەن چیژ و لاو هەر کەسێ بە وەفایە بێ بەڵا بێ خوایە بە خۆشی عەبدوڵڵایە شاری سایە کۆستەران کەسیان دەرەقەت نایە بۆ عەبدوڵڵا کۆستەری ئەو لەو مەجلیسەیدایە بە سەربەرزی بیبینم کوردی ڕوکنی دنیایە هەر هاشەی لێوە دێتن گەر دەڕوا لە ڕێگایە بۆ محەمەدی هونەری ئەو لەو مەجلیسەیدایە کاک هاوڕێ عەقارەت یادی لە یاداندایە سوکەی ڕزگار سایلۆیمە دۆستێکی بە وەفایە ئارامی ئاسایش ڕەنجی نادەم بەزایە شادی مامە بەشداری شانمان بەشان یەکدایە بۆ سەیارەی لگزز لەو نەبێ لە کەس نایە هەرچووکەی کاک سەفەریم هونەر کۆلە لە دوایە شادی هەڵمەت مۆستانجی و کاکە ئەحمەد لە دوایە ئارامی ئاسایش بە خۆشی عەبدوڵایە یادی ئاری شورتەیە سەد بریا لێرە بایە. ڕێدار بەریتانی ڕەنجی نادەم بەزایە دووبارە بۆ بەشداری با نەڵێ ناوم نایە بۆ یاران و بارانی یادیان لە یاداندایە بەسەر بەرزی دیان بینم جدی ڕەسول اللەیە جدی ڕەسول اللە هەی ئامان لەی لەی ئامان شای نێو نەمام ئامان ئامان لەی لەی ئامان شای نێو نەمام ئامان سوتام و برژام بۆ تۆ شیژی ئاوراوم ئامان.